بە ئامانجی دەرباسکردنی پرۆسی سیاسی لە چەقبەستووی و گەڕانەوەی ئومێد بۆ هاوڵاتیان لایەنە ناڕازیەکان زیاتر لە یەکتر نزیک دەبنەوە. لە ئێستادا وەرەقەیەکی کاری هاوبەش لە نێوان لایەنەکان داواژۆ کرا و هەوڵەکان بە ئاراستەی زیاتر پتەوکردنی پەیوەندیەکان و دەرباسکردنی خەڵکە لەو بێ ئومێدیە بەهۆی سیاسەتەکانی یەکێتی و پارتیەوە تێککەوتون. لە پێناو گێڕانەوەی ئومێد بۆ خەڵکی کوردستانی چێک لەو ئەگەراتوو لەو پێشاتانی کە بازەکرێ یەک ریزی نێوان ئەو لایەنانەیە کە بەلایەنە ناڕازیەکان ناسراون نێو لایەنانەی کە لە دەرەوەی یەکێتی و پارتین، ئێمە قەناعەتمان وایە کە پێویستە ئەگەر گەرچی نەمانتوانی لە یەک لیستی هاوبەش کۆبینەوە، بەڵام ئەتوانین بێکەوە کاری هاوبەش بکەین. لە ماوەی ڕابردووە وەرەقەیەکی لێکتێگەیشتنی ئیمزا کراوە، ئێستا هەر لە ماوەی ڕابردووە دەستگاکانی هەڵبژاردنی ئەو چوار لایەنە بە بزوتنەوەی ئیسلامی و بە حیزبی شیوعیشەوە بەیەکەوە هاوکار و هاوپلان بوون بۆ ڕوبەڕوونەوەی هەموو تەزویر و ساختەکاریەکان. بێگومان لەم هەڵبژاردنەش بە هەمان شێوە بەردەوام هەوڵە دەین بەرەیەکی سیاسی گەورە دژی ئەو بەرەی کە پێوترێ بەرەی دەسەڵات کە بە یەکێتی و پارتی ناسراون دروست بکەین، بۆ ئەوی بتوانین زەختێکی گەورە بکەین و بتوانین هەنگاوێکی گەورە بە پلانێکی تۆکمەوە بەهاوێژین، بۆ ئەوی گۆڕانکاریەکان سەریعتر ببن، ژیان و گوزەرانی خەڵک بەرەو پێشتر بچێ. ئەو بڕوایە دروست بووە کە نزیکبوونەوەی زیاتری لایەنە ناڕازیەکان خزمەتکردنە بە پرۆسەی سیاسی. لەگەڵ ئەوەشدا یەکێتی و پارتی بە شێوازی جۆراوجۆر هەوڵ دەدەن کە لێن بخەنە نێوان لایەنە ناڕازیەکانەوە. ئێستا هەستەکرێ هەوڵێکی تر هەیە و نەخمەیەکی تر هەیە بۆ ئەوەی هەمووان ڕێککەوین و ببینە بە شێوازی جیاجە قوارەیەک دروست بکرێ، لیستێک دروست بکرێ، لە دوای هەڵبژاردنەکان لیستێک دروست بکرێ. ئێستا کۆمەڵی هەوڵی جددی هەن ئێستا بۆ ئەوەی یەکڕیزی بەرەی ئۆپۆسیۆن، چونکە پێمان وایە لە ئێستادا یەکڕیز نییە. ئەو یەکڕیزیە دروست بێ ئومێدێکە بۆ ئێستا و ئایندەی هەرێمی کوردستان و ئومێدێکە بۆ پرۆسەی چاکسازی و گۆڕانکاری لە سیستەمی حکومڕانیە و لە ژیان و گوزارانی خەڵکە. ئێستا یەکڕیزی و یەک هەڵوێستی و یەک بەرنامەی بۆ هێزەکانی ئۆپۆزیسیۆن زۆر زۆر کاریگەرە لەسەرەوەی کە بتوانن باشتر بە ئامانجەکانیان بگەن بۆ خزمەتکردنی خەڵک و دروستکردنی پرۆسی چاکسازی. گومانی تیانیە کە ئەمەش تەنها ڕێگەیەکە بۆ گێڕانەوەی ئومێدی خەڵک بە هەڵبژاردن و گێڕانەوەی ئومێدی خەڵک بە پرۆسی سیاسی. لە چی ئاستێکا ممکنە ئەو لێک نزیکبوونەوە و هەیک ڕیزی و یەک هەڵوێستی و یەک بەرنامەی و یەک ئئتلافیە دروست ببێ؟ ئەبێ خەمی بخۆین لە هەموو ئاستەکانە پێویستە ئەو هێزانەی کە لە مۆزعە ناڕازین و ئەیانەوێ کە ئەم وەزعە چاکسازیکی تیا ئەنجام بدرێ، ئەبێ بێگومان پێکەوە کار بکەین. یەکێتی و پارتی کە دەستیان بەسەر سەرجەم و جونگەکانی حکومڕانیدا گرتووە و پۆست و داهاتی هەرێمی کوردستانیان لە نێوان خۆیاندا دابەش کردووە، ناوبەناو بۆ چاواشەکردنی خەڵکی لە میدیاکان و هێرش دەکەنە سەر یەکتری، بەڵام لە ژێرەوە لەسەر خراپ بەڕێوەبردنی وڵات و پاراستنی بەرژەوەندیەکانی خۆیان ڕێک و تەبان. بەشێک لەو لایەنانەی کە تۆ ناوبنە دەنگ دزراوەکانەوەنە هەر ئەکرێ بەیەکەوە بن نەگەرە و پەنگانی بکەن لە دنیابینیانە، لە وتەرنەزەری سیاسیانە، لە هەنگاونانیانە زۆر نزیکن لە یەکەوە، عەیبە بەیەکەوە نەبن. کاکە پارتی و یەکێتی یەکتر تەخوینەکان یەک بەخاین لە خەڵامەدان دژایەتی یەکەکان کادری یەکە کوژن، بەڵام لە مەحسەڵەی نیایە بەیەکەوە. لە دوای ساختەکاریە بەرفراوانەکەی هەڵبژاردنی دوانزە ئایار هەر یەک لە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەری لە یەکتر نزیک بوونەتەوە. پێگەنانی بەرێکی هاوبەش و یەکگرتووش لە نێوانیاندا بە یەکێک لە پێویستیەکانی ئەم قۆناغە دەزانرێت. ئاری لوقمان کێنێن سلێمانی.